کادر و اندام و لانگرانی یەکێتی نیشتیمانی کوردستان رای دەگەیەنن بۆ سەرجەم قۆناغەکانی خەباتی سیاسی و ڕێکخراوەیی لە هەرێمی کوردستان یەکێتی بۆ تا پێویستیەکی مێژوویی و یەکلایی کەرەوە ڕاشی دەگەیەنن دامەزرێنەر و بناغەی ئەم حیزبا سەرۆک مامجەلال بووە و تا بتوانن پارێزەری ڕێبازی پیرۆزی نەبڕاوەی دەبن سالیادی دامەزرانی حیزبی شەهیدان پیرۆز بێت بۆگومان لە وەدانیە مامی گەورەمان بە دوای وەفاتیشی کۆمەڵێک کادیر و خەڵکی لەسۆزی پێگەیاندەوە بۆی بتوانن درێژەپێدان ڕێبازەکە بن ومن لێرەوەش دوای کۆنگرێی یەکێتی نیشتیمانی کوردستان پێ دەکەین هاوسەرەکانی یەکێتی جیاوازتر لە ڕابردوو لە بڕیاردان جەسوورن و هەوڵیاندایە لە بەرامبەر بە هینانەدی ئاواتەکانی گەلەکەمان و مام بەردەوام بن حزبێک کە مام دامەزرێنەری بێت باوە بە ئاسانی لە ناو ناچێت کە لە خوێندنگایەک پەروەردە ببێ خوێندنگاکە ڕابەرەکەی مام بێت بەو شێوەیە بە ئاسانی لە ناو ناچێت من جارێشکە بەڕاستی دڵخۆشی خۆم دەردەبڕم کە یەکێتی توانی کۆنگرێیەکی سەرکەوتوو بکات لەدایکبوونی یەکێتی بووە هۆکارێک کە هەزاران کادیر و ئەندام لەم خوێندنگایەوە فێری دروشمەکانی ئاشتی و ئازادی و مافی مرۆڤ و چارەی خۆنووسین بن یەکێتی نیشتیمانی کوردستان لاپەڕێکی گەشی لە مێژووی ڕزگاری خوازی نەتەوەی کورد گرتووە لاپەڕێکە جێی شەرژمەندی و شانازپێکردنی هەموو کاوادیران و کۆمەڵانی خەڵکی کوردستانە داواکارمە هاوسەرۆکانی یەکێتی کەوا زیاتر پەرە بە گەنجان و کادریان یەکێتی نیشتیمانی کوردستان بدەن چونکە سەرەتا داینەمۆی یەکێتی نیشتیمانی کوردستان بوون و بە درێژایی مێژووی یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵ و کاریگەری گەنجان بە ئاشکرا لە سێکتەرەکانی یەکێتی نیشتیمانی کوردستاندا دیارە وەکو کادیران ئومێدێکی زۆر بەدی دەکەین کەوا کەسانی بە ئەزمون و کادیری گەنج و لاو لە سەرکردایەتی نوێ هەڵبژێردراون و هیوادار و ئومێدخوازین کە گرنگی زیاتر بدرێت بە گەنجان و لاوان یەکێتی نیشتیمانی کوردستان بە ڕابەرەتی سەرۆک مامجەلال لە سەرەتای دامەزراندنیەوە مشتێک لە خەرمانی کاری بەدەستهێنانی پرسانەتەوەی و نیشتیمانیەکان بووە و هەر ئەمە ژوای کردووە ببێتە خاوەن هێزێکی جەماوەری فراوان کاروان نازم گەلی کوردستان قەزای کۆیە